Binabiyak, kudayamazın. Wane siçuar. Hajandini konkret başı dua. Vibration of concrete. لما أنا بزاني هجاندن واتا فايبراتر لداني كونكريت لانوي كونكريت وفاستانوي كونكريت بتيكريت بو فايبراتر لداني كونكريتو فاستانوي كونكريت با دو جوارا كريت يا با ویبراتر لیدن یا خود پستنر کابیسا اوی که ایتسیت او و بزنین با اگر با ویبراتر کارا کمان کرد چند جوری ویبراتر من هیا برا زن پتاوانه بتن ها یک جوری ویبراتر هیا چند ها جوری ویبراتر هیا یکی در جورکان ویبراتری آسایی ها پیوتره نیدل ویبراتر او ویبراتر آسایی که لیخو من زور بکردید که زور باید زر با بنزین ایشکل و هنده زرش کربایی ها جوری بنزین اکی هن برازن بمشوه ها اوه مکینه که و سانده که لگل ایدی اما با بنزینی شکت و هشا کربایی با کربایی شکت بم جوره اما جوری کربایی که ایدی ویبراتری کربایی حالبتا هم دو جوره هر دوشن یک ایشکن و یک شده که تنها اوی انوزاکی لبنزین وره گرد اوی انوزاکی کربایی بلا اوی جوربه لکولستان بکر دید بنزینکی اویش بریتی لمچینه یک سوندهش پیوه یعنی اویش با زیاد با بمکنه ماشینکه یا او سونده پیوه یا سلی سونده کش تیوبیش پیوه یا او تیوب آسنا او ایشی کاری ویبریشنن که کرد کاری پستانه های کنکرته که کرد اینجا خوی بشه کاری گرکه اوه یا او پارچه آسنا که یا او پارچه آسناش از توریکی جیوازا با تقریبی لنزیکی دو سانتیم انزی که های حتا گاتا سی انز حو سانتیمونی و از توریکی بلا ما اوی استکانه در کردستان زیادتر باو بکر دید تیره ام اصنا 38 ملیما تقریبا اکاتا انزو نیوک انزو نیوک بلا کاتا که از توریکی اگر بلین لنوان 15 تا 20 سانتیمتر بید وکو ل سقف یکا بلین ل سلاب یکا و بپی طبعا از توری تیوب اکا که ما الان استکان نزیکی 38 ملی ماوی اما بنزیچی یعنی اتوانی نزیکی ل 15 سانتیموه حتی 80 سانتی مترش به دوری خواه ریخات یعنی او اگر حتی تیوبکه از دورتر بید روبری چی فراوانتر لدور پشتی خواه ریخ خواه برام اوی تیستگان های نزیکی 38 ملی ما به تقریبی هر نزیکی 30 سانتی متر با نیوه تیره 20 سانتی متر 20 لندی و 20 لودی 30 سانتی متر به تیره بشویش بازنهی به دوری خواه احجینید
کاری پیوسته کرد. این کاری که تقریباً بعد نیوتنی 20 سانتی متر به دور پیش خواهد. بله. آبی آگادر بین لواک کوه. لکاتی بابیت لدانا راست او 20 سانتی متر دور پیش خواهد کرد. بله. لکاتی بابیت لدانا آبی آگاداری او بین کحسابی خواهم بکن. زورک لا حاوباشی بلن چون سریک اوورلاپی بازنی لدانی ویبراترکه ها بیر یعنی وکو لم وینی ها درکه بیر او بورن یعنی اگه در بین سرکه لرانه ها بمشه وی اما حاله ها نابیر درست نیا چون امانه ویبراتری بر ناکه بیر لرانه ها چنه لبینکه باش جسنه که تو بلام اوید او ها باو نزیکه ها اوورلاب ها بیت که اکاتا نیوی نیوی تیرکی نیوی نیوی تیرکی این تقریبا سرششی تیرکی اکات ابی او اوورلاب ها بیت او وکوت من هر دو چی همان کار اکات سر بنزین بیت کاربایی بلا لموضوعی کاربایی که توزک لای ما خطره اگه در بین چون که تو عادتا سقفکان شیشی تیه او وایری او کبری کوا کاربا که اگیند لشونه که اگر چینی وایرکه بلند بسیش سر وایرکه روشا بید کارباکه بلند برشیشکه بکوید خوانه کرن کارسا تقومه لبرو لکاتی بکارهنانی کاربایی به زور اگه در بید براسی من زور با پسندی نازانم با سقفو تمال بناغوش چیوا با دینگو کلامو آنها چشنه ولیم لسقف یا ل صبی لاش بگویم ارزیا، یعنی اساسا تو زک خطر کار باید کنه انسان به حذر و کار کار کلیه. طبعا نمی‌جو رفته بیتره. هر وقت تستش باز می‌کرد با شاولی آبی بکار بیت، یعنی یا و بکار هنریشی لسر یعنی با خیرایی بیشتر تناو کن کل تکوا و بام لدر کردنیا با هواشی در بیشتر دروا. اگر داره چون که بیشتر باز مان کرد با وی کوا لکاتی در کردنیا با شاید دو خوی زنی نرود لانزامی او لری و بلترکا کن کل تکا بیتو زی او با شاید که دا تیوبکا زی هشتوا. لو خاله اگه در بین و طبعا ماهوی ویبراتر لدانش نزدیکی تقریبا لده چرکه تا سی چرکه لو رنجه ها بپی پیکاتکی کنکریتکه و سورشتی کنکریتکه بلام اگه داری او با یعنی که تک لی کنکریتکه ویبراتر لده او که تک در یکیت بگات او را دهی که با قبوکی هوا نمینه چونکه ما کن کات ویبراتر بکار دهیم و لکنکریتا و بس وای کوا کنوس کار نه هواد هوانی هوا ناو کنکریتا خو حتما هر امنیت بتوانی تو رجع کنی بلام تا بتوانی کمتر بیاد او کات تو تیوب کار درکید زوری چی تر ل ویبراتر هیا پیوترت سرفیس ویبراتر یعنی ویبراتری روی زیادتر ام زور ویبراتر با گرپانه کن، فروکه خانه کن، یعنی میچه شی گوره، سقفه شی گورت هیا، پانو گوره هیا، یعنی لکاتی کنکر کردنی روبره شی زوره، اوی که لرگاو بانوشیوا بکرده دراه پرسه لرگا کن کنکر تکرد، لوشنانه زور بکرده عملیش یعنی چونکه اما کات ایشکات تقریبا کنکریتکه لحدود 15 تا 20 سانتی متر به یعنی کنکریتکه زور اصطور نبیه ل 15 تا 20 سانتی متر لو زیادر زور باش ایش نکرد که خود نزنن ازی وبرش نکه قوات که دید لسر و او هاو اینه بید یعنی ورده ورده کاریگری هم هزه لیره زوره بلان لیره ورده ورده کم کات حتی ایز نمینید هم بخوام من که خوی
لە فرۆکەخانەی مووسڵ ئەم جۆرە ئامێرەمان بەکارهێنا بەتایبەتی لەبەر ئەوەی کەوە لەو شوێنانەی کە فرۆکەخانە شتیواشە پێویستی بە ڤایبرەیشنی چینی سەرەوە بەیەسترە لەبەر ئەوەی کۆنتاکتی ئەوەی کە فرۆکانی شێتەوە لەگەڵ کۆنکرتەکەیە بۆی بتوانین بەرگری هێزی ڕوشانی کۆنکرتەکە بکات نێرە کۆنکرتەکە لەگەڵ تایی فرۆکەیە بڕوشێت لە کاتی نیشتنەوە ئەنەوە خاڵێکی گرنگە ئەنی ئەو جۆرەش کە لە ڤایبرەیشن کە بەکاردێت وەکو وەیە کە لەم یۆنەیە دەرکەوتووە زۆری ڤایبرێت دەرەکە ڕوانە جاوا ئەو مەسەرەکەی کە هەیەتی هەیە گەورەترە هەیە بچووکترە هەیە بە بە کرێکارێک ئیش پێکرێت هەیە بە هەر بە مەشینەکەوە بڵێن بە مەشینەیەکە بەسرێت مەشینێکی گەورە ئیشی پێکات چکە ئەمە ئەم جۆرە ڤایبرێتەرە مەسەرەکەی هەم بۆ کۆڵە ڤایبرێتەرەکەت بۆ لێ ئەدا و هەم وەکو مەسەرەکیش ئیشەکات زۆرێکی باشە بەس ئەوەندەی هەیە نابێت لە 15-20 سانتیمەتر زیاتر بێ کۆنکرتەکەی چونکە کاریگەریەکەی کەمترە بێت و باشە بە شێوەیەکی یەکسان ڤایبرێتەر لە هەموو کۆنکرتەکەدا یعنی لەوە خەمە نامێنێتەوە پارچەیەکی ڤایبرێتەر لێدراوە ئەن پارچەیەکی ڤایبرێتەر لێ نەدراوە ئەو شوێنەی کە پێی ئابڵا ڤایبرێتەر لە هەموویدا یعنی ئەمە خاڵێکی پۆزەتیڤە لێرانەیە زۆرێکی تر هەیە ڤایبرێتەری قالب یعنی شەتر ڤایبرێتەرس یعنی ئەو زۆرە ڤایبرێتەرە بە قالبەکەوە بەسرێت هەرچەندە بۆ ئەم جۆرە ڤایبرێتەرانە پێویستە یەک تۆزێت تێچووی زۆرە ژمارەی زۆر ڤایبرێتەری ئەوێت دووش ئەبێ قالبەکەت زۆر بەهێز بێت یعنی لەم کارانە و بەم وەستا تەخت تە و وەستا تەختە بەسانی ئەمە ناکرێت ینی عادەتەن وانە لەو شوێنانە بەکاردێت کە قالبی ئاسن بەکاردێت بۆ کۆنکرتی گەورە ینی بە شێوەیەک زۆری ڤایبرێتەرەکە بەم شێوەیە با بێنم پێشتر یعنی ڤایبرێتەرەکە بە قالبەکەوە بەسرێت چەند ڤایبرێتەرێک حیساب بکرێت بۆی بزانێت چەندێک ئیشەکات چەند ڕووبەر ئەپەسێتەوە ڤایبرێتەری لێدا بەو شێوەیە دابەش ئەکرێت بەسەر عادەتە بۆ دیوار زیاتر بەکاردێت دیواری کۆنکریتی ئێمە لای ئێمە بۆ خۆم نەمبینیوە بەکاری بێن بەڵام هەیە قالبەکە هەیە ئەوە یعنی جۆرێکە لە لەو ئامێرانی کە بۆ ڤایبرێتەر لێدان بەکاردێت جۆرێکی تری ڤایبرێتەر هەیە پێ گوترێت ڤایبرێتەری سەر مێز یعنی ڤایبرێتەر تەیبڵ ئەمە زیاتر لەکوێ بەکاردێت لە کارگەی ئەو شوێنانەی کەوە کارگەی کۆنکریتی پێشکات پریکاستەکان یعنی قالبی جاهێز لەو شوێنانە بەکاردێت یعنی سێرەکەی مێزێکە و ڤایبرێتەرەکان لە خوارەوە داناوە کۆنکرتەکەی کە لەسەری ئیشەکات بەم شێوەیە ڤایبرێتەری لێدات ئەمە هەمیش جۆرێکە لە جۆرەکانی ڤایبرێتەر و جۆرێکی تری ڤایبرێتەری هەیە پێشترش باسمان کرد کە وەکو سینی وایە یعنی وەکو سینی زەحاف وایە ئەم کۆمپاکتەرە زەحافەکان بڕوانە ئەم جۆرە ڤایبرێتەرە یعنی هەر ڕێک ئەڵێ کۆمپاکتەرە بەکاردێت بۆ پەستانە و ڤایبرێتەر لێدانی کۆنکریت ئەمە باسمان کرد هەژاندنی کۆنکریت یا بە ڤایبرێتەرە بێت یا بە پەستێنەر پەستێنەرەکانیش دوو جۆرن یعنی زۆرێکیان هەیە هایدرۆلیکیە
وکو ویلا کارگاکانی بلوک یان کارگای کاشی آنی که کاشی درسته کن یان کارگای بلوک دبینید هیدرولیشیا کارگا که بلوک که یا کاشی درسته کن دکا خویا دپسیتا و جوری چی تریش هیا هر عینا اما برن بس هیدرولیشیا بدسا آنی اگر ببینن دسته کم تر بود تو پیشتر کارگی بلوشی همو بدست بود یعنی کابرا بلوک بلوک یعنی دو بلوک پی که درست کرد با دست با شویشی میکانیچی بلوکی پستای ها همیش هر جور یک بود لو پستی نرانه تا این هر یشی لو جورانه حساب بکرد اجمع بکرد بزن سودکانی هجاندن و پستانوی کنکریت سیعنی یعنی اما با چی ویبرتر یا کنکریت دارید این زور اندازه هر زخد لسر واقع تا واقع به پیوستا کنکریت ویبرتر یا دارید یک بو اوی کوا جور یک در چونیه که دوباره تکلبونوی پیکاتکانی کنکریت که تو کنکریت که بطالی اکید جور یک زیابونوی دارید لە دروستە بکاتێک کە بابرەتەی لێ دەیت کۆنکریتەکە چونیەکە بێ و دووبارە ئەو کۆڵەت چونیەک و بەهێزە بێت خاڵێکی تر بۆ چیە بۆ کەمکردنەوەی ڕێژەی ئاو لە کۆنکریتە ئەین تۆ کاتێک سەیرەکەی کۆنکریتەکە کە توندە کە ڤایبرەتەی لێ دەیت وەرکەبڵەتی خۆشکارەکەی باشترە بێت ئێمەش ئەمانەیە ئاوی کەم بێت بوی کنکریت که بهز بد لم حالت اتو اتوانید به بکارهنانی وی بیدتر کنکریت که کم ایش بید تر را دیک بتوانید کاری خوشکاری بکنید یعنی به ورکابلتی که بگید انت حالت ایشی گنزه و هز ایشی برگری به هز اداتید و لو حالت ایشی سگریگیشنی شد رونه داد خالد ایشی تر ئەو کە کۆنکریتەکەت زیاتر بۆ چڕ ڕاکاتەوە تۆ کاتێککە ڤایبرەتەری لێ دەیت چی کونۆسکە هەیە هەوا هەیە لە ناو کۆنکریتەکە دەرێ پەڕێنتە دەرەوە ئەو بۆ قەبڵەکەی کە ئەیبینی لە کاتی لێدانی ڤایبرەتەرەکە هەوایە کاتێککە لێ دەیت هەوا دەرەچێتە دەرەوە واتە چڕی کۆنکریتەکە زیاد دەکات کاتێککە چڕەکەی زیاد دەکات واتە هێزەکەشی زیاد دەکات تۆ کە ڤایبرەتەری لێ دەیت دەنکۆڵەکان ئەسنەوە پاڵیەک ئەو هەوایی کە تیایە قەتیس بووە دەرەچێتە دەرەوە کونۆسکەی کەمتر تیا بێت دیاردەی پێرمەبڵەتی تیا کەمە بێتەوە کۆنکریتەکە بەهێزە بێت و حەتمەن بەرگری ڕوشانیش احتیکاک یعنی وی ڕێزیستەنسی بە قووەتە بێت خاڵێکی تر زۆر جار ئێمە جەختەکەینەوە لەسەر ئەوەی کە کۆنکریت تون بێت بەتایبەتی لە کاتێک کۆنکریتی شژبەند بێت لە بیمەکان لە کاریتە لە جسر یان لە دینگەکانە سەیر دەکەیت شیشی زۆر تیایە کۆنکریتەکە ناچێتە ناو شیشەکانەوە تێپەڕ نابێت ئەین تۆ بە قووەتی ڤایبرەتەرکە لێ دەیت کۆنکریتەکە ئەچێتە ناو شیشەکان و جێگەی خۆیەکرێت بۆشایی دروست نابێت جگەرەوەش هاتەن تو سێرەکەی کە ڤایبرەتەری لێ دەیت کۆنکریتەکە خۆشکارە بێت یعنی وەستا بە ئیستراحەت ئیشی لێکات ئیشەکەت بۆ پوختە و جوان و لوسە بێت یعنی بەتایبەتی تۆ کارە قاڵبەکەی لێکەیتەوە سێرەکەی قاڵبێکی جوان لوس سەگریگەیشنی تیاڕوو نەداوە یعنی ئەمانەش هەمووی دیاردەیەک یعنی بەڵگەیەکە بۆی کە ڤایبرەتەر بەکارهێنراوە ئیشی خۆی کردووە ڤایبرەتەرەکە کاتێک کۆنکریتەکە کەتون بێتەمان و هەروەها یعنی چێتر لە سوودەکانی ڤایبرەتەر لێدان ئەوەیە کەوا وتمان کۆنکریتەکە چ ڕاکاتەوە و کۆنکریتەکەش بەهێز دەکات یعنی کەپسێکات بە یەکتریەوە بە توندێکات یعنی وەکو ئەوی لە کارگەی بلۆک و کارگەی کاشی ئەم شتانیە بەکاردێت یعنی تۆ لەو حاڵەتەیە ئەتوانیت یعنی زووتر قاڵبەکە لێکەیتەوە یعنی زووتر ئەو کەرەسەیە بەکار بێنیت تو لە جاتی ئەوەی کەوا ماوەیەک چاوەڕێ بکەیت بە زووتر ئەو
برهم حالا گریو برهمی تازه برهم دینید خارجی ترش اویا که بس من کردو پیشتر که برورتر دید رید سگرگشین نه حالتان او زو گرنگا در دید یک زیابونو لکنکرتا نه حالت کنکرتکاسیت نوش شکانه وانی اوش خارجی تره يعني بو حالته ما دنيا بين كاتك تو فابريتي اللي ديت كوا بونت بيريس دروس بو لاني وان شكو لاني وان كونكريت كان ايش خويا كان يعني بيرسيج باس ما تو دخلش جرين لا لا داني فابريتي هو كوا تمني كونكريت ريجا كات يعني تقريبا زي كده سطع بانزاي تمني كونكريت ريجا كات يعني تو كونكريت يا كان تم برگه 40 سال بگرد باش وابیتای لیب دا تمانی نزکی 80 سال دمینیتو یا زیادریش سپاس